وفتی هەرێمی کوردستان بۆ بەغدا لەسەر ئااستی گەرمیان بۆ چونی جااجای لێ دەکەوێتەوە. بەرپستی کۆیتەی مححللی گەمیانی حەزبی شوی کوردستان لەبەر قوتی هاوڵاتیانی هەرێمی کوردستان چونی وفتی هەرێ بۆ بەغدا بە پێویست دەزانێ. پێم وایە، ڕۆشتنی ئێستای وفتی هەرێمی کوردستان لەم کاهتووساتەکە عراق بۆ خۆی لە قەیرانێکی دارایی بفراوانە کاریگەدی ئەو تۆی نابێ بۆ باشکردنی بارودۆخی هەرێمی کوردستان لە ڕووی خەیرانەکان و چارەسەکردنی گرفتەکانەوە بەڵام تایکیدکردنەوە لەوە گرنگ ەکە ئێمە لە عێراقا ژێن و عێراقیش پێویستە ئاگداری ئەوبار دۆخەبێککە لە هەرێمی کوردستان هەیە بەت تایەتی لە ڕووی ژیانی هاوڵاتیان و باری سیاسی لە هەرێمی کوردستان. نووسەرێک پێی وایە کە حکوومەتتی هەرێم بەهۆی شاردنەوەی داهاتەکەی، لەگەڵ بەغدا ڕێک ناکەوێت بەرپوسێکی پارتتیشتە دەوریی گەرمیان دەڵێ ئەو سدانە لە سەرخواستی زۆرینەی ڕاهی لەیەنەسیەکانی هەرێمی کوردستان بووە هاوکات بەرپرسێکی یەکێتی نیشتیمانی کوردستانیش ئاماژەوە دکات کە ڕێکەوتن لەگەڵ بەغدا لە وڵاتانی دیکە باشترە لەپ ئەوان لەبغدا بوون کشانەوە بۆکاری کشانەوەگەش زیاتر ئەو بوو کە ئەگەر ئەوان لەبغا لەگەڵ بگەغا ڕێکوتایەن هەربوو جێشتی باتایە بە ژمارە هااد لێوە. زانان راچەنەکە دوایی کێشەشیان هەبوو لە ژمارەی ئەو فەرماباررانەی کا ئەنێرا بۆ خووارد لەبەرەوە کشانیانەوەنیارردیان بۆ تورکیا لە ڕێگەی تورکیا و 90وتیانار دەبەرەوەی لەوێن عاددیارە بوو هاتوانیئیسپادیەکی زۆرکن لەو نوتتا لە دوا کۆبوونۆی لایەنە سیاسەکان لەگەڵ سەرۆکی هەرێمی کوچستان لە چەند ڕۆژی راابدووو ەکان داوایان کردبوو لەوەی کە بۆ ئەوەی پەیوەندەکان لەگەڵ بەغدا هەوڵ بدرێت کێشەکان چارەسەر بکرێ و پەیوەندەکان ئاساایی بکرێتەوە شاناندێکی حکوومریان بچێتە بەغدا وەشاندی حکوومتی هەریێم کە سەردانی بەغدای کردووە لەوە دڵنیایە بەغدا قەیرانێکی زۆری هەیەەوە خاون کێشە و گرفتێکی زۆرەوە ئێستا لە توانایدا ە کێشەکانی هەرێمی کوردستان چارەسەر بک بە ڕای ئێمە ئێمە. تاکو لە عێراق هەرێمێک بین سربەی عێراق کە جیانەبووینەتەوە ڕێکەوتنمان لەگەڵ عێراق باشترە لە ڕێکەوتن لەگەڵ شوێنەکانی تررا لەگەڵ وڵاتەکانی تررا لە ئێستادا هاوڵاتیانی هەرێمی کوردستان زیاتر لە میدیاکان چاویان بڕیوەدا چونی وفتدی هەرمی کوردستان بۆ بەغدا چونکە لەوە دڵنیان کە ئەو نانی زکیانی پێت دەبێ لە بەغدایە نەک لە هەولەر بڕیار محەمد کەالی ڕێگا davari care